لەگەڵ دەستپێکردنی وەرزی هاویندا گەرما پرووقێنەرەکەی گەرمیان سەر هەڵدااتەوە. هەندێک جار پلەی گەرما بووە سەروی پنج پلە بەرز دەبێتەوە. لە ماوەی 24 کاژمێردا کەمتر لە 10 کاژمێر کارەبای نیشتیمانی دەدرێت با ئاوبەشانی کارەبا. بۆ بەڕێکردنی ئەو گەرما سووتێنەرە هاوڵاتیان ڕوو لە ڕووباری سیروان دەکەن بۆ خۆفێنەکردنەوە. لە بەرشیات لەبەرەوەی دنیا گەرمە و کارەبانی و کارەباکە دو سعات هەیە و چوار سعات نایە و ئارەمش لە ماڵە گوزرانین لەبەرەوەی ئێمەم بەردێکمانین بەردەکە دەمەدەین تەحملی ناکە حتا ینی ئەم پێرەکە تەحملی ناکە لە حیبەت دەچی بکەین دەرەشین لە ماڵی باناوەکان خۆمان فێنکەین و مەلەیەکەین. هاوڵاتیانیش نیگەرانن لەوەی کە بەشێک لە زێرابی کەلار دەکرێتە نیێو ڕووباری سیروانەوە بە مەترسیشی دەزانن بۆ تەندروستیان. لەلایەکی تریشەوە هەڵکەندینی چاڵی قوڵ لەلایەن غەسالەکانەوە کە هەندێکیان زیاد لە 10 مەتر قوڵ هەڵکەنراوە دەبێتە هۆی مەترسی بۆ ئەو کەسانەی کە بە شێوەیەکی باش نازانن مەلەوانی بکەن. ڕاستی گۆم بێت تەندروستە، بەڵام مەترسی لەسەر گۆماگەن ئەوەیە. ئەم گۆمە لە ئاوێکی تەبیعی نیە، چونکە بەهۆی هەڵکەندێم کۆمەڵە غەسالەکە لەم ناوچەی شەکەن. بەڕاستی گۆمەکان مەترسی هەیە بۆی کەوا مەلە نەزانن، چونکە بێنەسەر ئەم گۆمە دەخینکێن. گۆمەکان قولیەکەی تقریبان هەیە لە 14 مەتر، هەیە لە 16 مەتر. ئەگەر ئەوانەی کوتوپڕ بێنەسەر ئاوەکە مەلە بکەن، بەڕاستی مەترسی خنکانیان هەیە. ئێمە مەلە ئازانین، بەس هەندێکی زۆر مەلە نازانن. زۆربەی کەسەکانش لێرانە گیان لەدەستە دەن بەهۆی قوڵی گۆمەکانەوە، چونکە هیچ مەرجێ تەندروستی لەم گۆمانەدا نییە. هەر گۆمەکە خۆشی پیسە لە ڕووی تەندروستی و خاوێن نییە بۆ مەلەکردن. بەس ئێمە چی بکەن، بەهۆی نەبوونی کارەبا و هاتوونە بۆ ئێرانە مەلاکەین. ئەم ڕووبارەش بێمەترسی نییە. ساڵانە لەگەڵ دەستپێکردنی وەرزی مەلەکردندا چەندین هاوڵاتی لە ڕووباری سیروان گیان لەدەست دەدەن. لە ساڵی ڕابردوودا بەهۆی مەلەکردنەوە پێنج هاوڵاتی گیانیان لەدەستداوە. لەم ساڵیشدا تا ئێستا تەنها یەک هاوڵاتی لە گۆمێکدا لە کاتی مەلەکردندا خنکاوە. ئەگەرچی لە ساڵانی ڕابردوودا ئەم ڕووبارە بۆتەوەی گیان لەدەستدانی دیان هاوڵاتی، بەڵام بەرزی پلەکانی گەرما و نەبوونی کارەبای نیشتیمانی هاوڵاتیانی ناچار کردووە کە بۆ خۆفێنەکردنەوە خۆیان هەڵدەنە نێو ئەم ڕووبارەوە. دڵشاد سەید عەلی، کەناڵی ڕێگا، نیو ڕووباری سیروان، گەرمیان.